بناي خوي قول مهربان سلاو فرقة زاني خوش شويست إن شاء الله لو أنا عفتم بس لا دوسكيني تيبل دكين لقد داتا تايبا كاني وهروها بس لا رشك نوي تيبل دكين ياخد قصد يكتي داتا كام كين ياخد داتا انسيت كين ناو تيبل ياخد ناو تيبل بقورين زابوانك يا دوانا طوابه چشماني مهم أوشتانا بطواتي بگينم وروي دكينو سرتا برزان باز لکری دکن دوات سلیک دواتر رنیم یا خود انسیر یا خود دیلید چه شمانه اوی پاشا و پیش بلام اوان تمو فیرکم سرطا پیوستا برنامه SQL سیور کنوا لسرطا دست پیدا کن بابرین لیکم و ازدا که چون بتوان داتا بیش درست کن و بکاری بین و رنیم کن اپن بکاری بین و بسیم تیبلا کن درست کن کوریا که دبین سرطا بزنید داتا بیش یک من درست کرده بو پیو ایز دیلید دکن و اوی لنوه و دست پیب کن لو دوست کردن دست پیب کن برزن دستین سر بشی نیو کویری پاشان دکمه ستو پنزه لوهی لدیار بی سر تا لبو دوست کن داتا بیس یک دلن کریت دیتا بیس پی او ایس نای داتا بیس یک ماه پاشان بکاری دین نیوز POS لو بسیار ناو داتا بیس که از اگر دوشان سلیکت کن رن کن یکسر ایرر داتا بیس که دوش دکاو تسید ناو داتا بیس کشمان بلا برزان از اگر توانی هاو سلیکت کن پشاندم تمشار دکن لیرکوانم زنین هو کرد من سلیکوانی ریفریش بکن US POS create database POS سرطا با داتا بیس که دوست کن بلا دواتر US او چینه نوی راستا خوی کنده دوست من که دواتر چینه نوی اس اس تکین برزان دین تیبل دروز دکین مپی دیاگرامه کمان دین تیبل دروز دکین باشا بوشوازه لبو دوسکین تیبل سرتا امرازی فرمانی کریت بکارین وچی داتا بیس لباتی داتا بیس درین کریت تیبل نای تیبل کتیا نای تیبل کت که دتی داخل کی اما درین او تیبل دروز دکین لبو کمپانی کن باشا کمپانی بوشی وزا انتر دکین انتر دکین راست خو دبل کوانی دکین و دینن نو کوانه که بوشی وزا ایشکانی خوان دکین اگر سی تاکس کن پشاندن بارزن دیمه نورده که راست خو دیمه خواره و لعوی پشاندن بارزن سی تاکسی دوسکین تیبل بوشی وزایا ستا دری کریت تیبل پاشن نیو تیبل اکی وکو اوی من create table نای تیبل کمان کمپانیا پاشان کوانی دکی و او داده خیلی لگه سمی کولون پاشان کولوم یکم داتا تایپ اکی چیا و پاشان دوی کولومی دوم دوست که فارز یک دادنی دا کریتین چی بیلیر کنه هم باشه وازه بلا خوارج بی اصایه کولومی دوم کولومی سمچن کولومی پیگات بی اونده کولومی ایش دکی کواتا اما لیر کنه سر تا کولوم یکم دنوسین با نمیره کمپانیا چی پیویستا ID چی پیویستا برزن ID بس تعریفی دکن ایما با نمره دیرم بیگ انتیجر استا ایما فارز یک دادن باسی کنسترین تکن نکن استا دواتر باسی کنسترین دکن بابرین لوانکانی دابی ایشالله لدا تو باز رو دکن که مرزیان رو دابنی کنسترین با نمره پرایمری کی بی یا خود ایدنتیتی بی یا خود یونیک بی یا خود نت نال بی یا خود یونیک بی الی الاخری باشا اما در این ایده کمان بیگ انتیجره و هر وحا کمپانی چی تری هیا نوی هیا بانم در این کمپانی نیم نوی کمپانی باشا داتا تایبه که چی ماده ما بکر دنوسین پیوست این وارچار بکر بینین و چند پید لنا قبول که بانمونه صد پید باشه وزه اگه در با وارچار بکر بینی یونیکود قبول نکه کردی این وارچار بکر بینی اوه نوه چی هیا چی تری هیا بانمونه اما او کمپانیایا رسیدی سرطه دو دبری بانمونه دنه بالانس بانمونه چی بکر بینی در تایپی فلوت باشا فلوت باشی وزا فاریزه وکو با پیم گوتن اگر انتیجر بی پوینت قبول نکه اگر درم بلان فلوت پوینتش قبول نکه
چیتر ماه بونم نبروار باشه start بنم نه start date داده با کسی date با کردن یا خود دیتو time باشه وازه لآخری اگر کلمیت لذت دارنی دتوانی فارزه که نکی و دشتوانی بکنی است اگر اما آبشار راست خو اکزیکیوت کن یکسر لب ماست داری خواره که بگی نسره پیمان داری بسر که توی دتوانی او تیبلا درست کنی اگر زارش که اکزیکیوت کن در نتوانی او زارش که به همان ناو لنا او داده بیشتر درست کن در او ناوه که وقتا برزن اما تکن لناو داتا بیسکر ریفریشک پی او ایس تمشاده که ناو تیبل لبا من دوست کرده به ناوی چی کمپانی استا تو فیر بوی که چون بتوانید تیبل درست که فلدکان لگل داتا تایپ کن باشه کلوم یکم کلوم بیدوم کلومی سی باشه وزن استا اما دستین وانه چطر دخوینین اگر تمشاده که چما هیا دروب تیبل چون بتوانی ایما تیبل بسرینه و باشا بابزن سینتاکس سرینوی تیبل چیا راست خود دلی دروب نایو تیبل اکا بنوسا ایسا ایما یک تیبل تر خیره دروزده کن هر دتوانی او باشی کپی کن کپی پیست بونمونه او ای یک داتا تایپی تیده بی بونم باشی وازا فقط ایدی چتیده بی او ای دروزده کن استاکا لسو داتا بیسا ریفریش دکن تیبلی چشما هیا ای استا اگر ایم بمانی او تیبل رش کنیو ای چون او دکن بواسطه کماندی دروب لباتی داتا بیس چی دکن نایو تیبل اگر در با نایو تیبل کمان چیا ای بپی دایگرام کمان برزن تمشاکا درین دروب تیبل لگت سپاش تیبل که تیبل نیم چون دمانوشی دروپ داتا بیس نه داتا بیس که باش شواز لیر کنه باش شواز بکرید درین دروپ تیبل نه تیبل که من ای استاک اوی دکین اگزیکیوت راست خود داری لبو من رش کریه و یک ریفریش دست تیبل که دمشه دکین فقط تیبل کمپانی من لبو ماوتو استا زنی من که چون تیبل رش دست رینو بلام استا کتی اوی ایما فرمانی سلیکت بخوینین فرمانی سلیکت داتا تایپ کن یا خود سینتاکس کم زنین سونا اگر تماشاب کن سینتاکسی سلیکت باشی وازی برزن باوی فرمانی سلیکت و ایما تعکم با ناوروچ تیبل کنده کن باونم دمانوی چند فلد ماه یعنی همو داتا کن من پشنده یا خود فقط او کلمات بشانده در نای کلمه که لچین در نای تیبله که استا اگر اما بمانو داتا کن اینا او باشه ببینین دتوان بین خواره برین سلیکت اگر بیتو برزن هر همو منویست اولی دادن سلیکت از تیره در همو داتا کن ما بشانده لچین در لناو کمپانی اها باشه ازا استا اگر او باشه سلیکت کن او باشه اوش کمی چون سر بطر اگزیکیوت راسته خوب پی من دلی ایدی لگل کمپاین نیم لگل بالانس لگل ستر دید پشان من دلد بلام اگر ایما تنها بمانوی کلوم اکمان پشانده یعن دو کلوم اگر هر هم منوی فقط بمانوی چه نایو کمپاین او بالانس اکمان پشانده او کاته دین چه سلیکت کمپاین نیم کمپاین نیم پیشانده لگل چه لگر حساب کی لچین دره لناو تیبلی کمپانیا کمپانی اگر استاوی سلیکت کن تمشه خواری که اگزیکیوت فقط نای کمپانیا ما بشانده لگل حساب کی اگر اوی بشانده این همون موزانی رکن بشانده ده یا خود اگر منو آیدش ما بشانده ها باشه وزه هر سی که ما بشانده او سی دانه باشه یا خود بمانه بس نای کمپانیا و بروارکا یکتم شوی کن ستارت دیت اکا ستارت دیت
ئێستا ئەوەی سلکت کە ئەگزیکیوت تەمشا دەکەین. ئێستا بەڕێزان ئەمە لەوانەکانی داهاتوو ئینشاءاڵە بە تەفاسیلی باسی ئەوشتان دەکەین. ئینشاءاڵە بە تەفاسیلی باسی ئەوشتان دەکەین. بەڵام لێرکوانە ئەمن پێت دەڵێم کە سلێکت لۆچ بەکاردێ، دواتریش کە داتە داخل دەکەین زیاتر لە بۆت بەدەر دەکەویت. بەڵام بەڕێزان لەوانەکانی داهاتوو باس لە مەرزش دەکەین کە سلێکت بە مەرز بەکار بینین کە داتا ماهێدرێن ئەوەرەو داتایمانە بگەڕن و کاتێک ئەو بەرووارە یەکسانە بەو بەرووارە، یاخود فەقەت ئەو شەریکانم لۆبینە کامە قەرداریانین یان ئەوانی کە هەزار دۆلارە، ئەوە دواتر باس دەکەین. ئێستا باسی سلێکت چمان کرد بە ڕێزان لێرکانە، ئەگەر تەماشا کەین چمان مایە ئینسێرت ئین تو کە زۆر مهمە. کاتێک کە تو شاردەتەوە ئێسکیو لەگەڵ یەکی لە پلاتفۆرمەکان بۆ نوێنەر شار بە یاخود ڤیژوال بەیسکە یاخود جاڤای هەر شتێکی کە ڕەتی دەکەی ئەتوو ئیشت بەوانە دەی بەڕێزان ئینسێرت ئین تو هەنگی نوێنەر بەکاری دێنی لە فۆرم بە ئاسانترین ڕێگا ئەتوو لێرکوانە تێبگە لە وڵاتت بۆت ئاسان دەبیتن. کەواتە ئێستا ئینسێرت ئین تو بزانی سینتاکس چۆرە دوو شێوەما هەیە. لێرکوانە بەڕێزان سینتاکسەکەی ئینسێرت ئین تو سەرتە دەنووسێت ئینسێرت انتو دیور داتا من دو قد شیندر ناو تیبلی ناو تیبل اکی ناو کلو مکانی خود سیا واتا چه اگر تمشه اوی کن داتا کام سی شیندر بس ناو آی دیو کمپانیو بالانسو ستار دی واتا لیو کان آی دیو کمپانیو بالانسو ستار دی تکا مرزکان سیا چتی دا بنو سری لیو کان نرخ کان اوانی کاد دو تیو بنو سری لی ناو تیبل اوشتان در نسری تر باشی وازا یا سای دون پیویز باو اینا کاتن لیره فقط داری insert into نایو تیبل اکا نرخه کانس یعنی لفالو را دست پیده اکا او نایو ایتن یک سر دنوسیتن. بلا هم کاتی اتو لگه پلاتفورم اکان دبستی بو نوسی شاربی یعن ویژوال بیسی لگه هرشت چیتر او کاتی ایشت بو ده بیتن لزور حالتا ایشت بیتن. استا با اما بسین با حقیقی او ایشا تاقیب کنیو بونو منا سرت او باشا تاقیب کنیو تماشا کن. لیرکوانا دتوانی بریچه insert into data داخل ما چین در تیبلی چه کمپانی دتوانی لیتن شبیانی نه ولیو نخه کن چیا چو چیا مادم جماره دین جماره یک کمپانی مادم سترینگا تکستا لبین سینگل کوتیشن بالانس ما جماره بونو منه هزار دولار و هر و ها بروارکش من جماره بون من ناوکا دنوشین چه کمپانیای هیلیا باشی وازا بروارکا نمونه یچی دوزارو بستو سه. ایستا اگر اما باشی انسرت کن تماشا دکن دریت سه یک رو بسر که توی داخلی نو تیبله که بو اگر تماشا کن دیر کنه سریک تکیب کن اکزیکیوت تماشا دەکەین بەو شێوازە دەبمان هاتووە. بەڵێ بەڕێزان ئێستا ئەگەر ئێمە تەماشا کەین ڕاستەوخۆ دەکرێ فەقەت فڵدەکان بگۆڕین بە نمونە ئەوە بکەینە چێ ژمارە دوو بۆ نمونە نالی بەبێ بەربارە ئەگەر تەماشا کەین عەفوان ئەوە سەلێکت کەین تەمشاکەین سینتاکسەکە هەڵەیە لێرکانە بۆ نمونە دەڵێت چێ بۆ نمونە یەکی دوەزار و بیست و سێ بە هەمان شێوە ئێستا ئێگزیکیوت یەک ڕۆیت کە من لۆ هات سەلێکتی دەکەین تەمشا دەکەین لە بۆمان هاتووە. بەڵێ بەڕێزان ڕاستەخۆ ئەگەر تەمشا کەین دەیتەکەشمان هەڵەیە، بەڵام ئەو دواتر پێت دەڵێم کە هۆکاری هەڵەیەکەی چیە بە تەواتی لەبەت ڕوندەکەمەوە کە بە شێوازی ئەمەریکی دینووسی یاخود بە شێوازی بەریتانی نامانوی کاتەکە بۆشتانە سەر بکەین. ئێستا ئەوەی هەدەفی ئێمەیە فەقەت کە چۆن بتوانی بە واسطەی ئینسێرت ئین تو ئەو ئیشانە ئەنجام بدەی. شێوازی دووەم ماهەیە بەڕێزان وەکو باسم کرد دەڵێ چێ دەڵێ ئینسێرت ئین تو ناوی تیبلەکەمان چیە کۆمپانیا بەو شێوازە کۆڵۆمەکانی چوو چیە وەکو ئەوەی کە پیشان دەی بەڕێزانە بەو شێوازە کۆڵۆمەکان چوو چیە ئایدیمە هەیە لەگەڵ کۆمپانی نەیم
پاشان چما هەیە؟ بالانسما هەیە؟ پاشان ستاردیکما هەیە. اینجا لە تەنیشتی نوسی ڤالیو یاخود لە خوارێ بەو شێوازە فەرمانەکان دەنووسی. بۆ نمونە ئایدی ژمارە سێ و هەروەها بۆ نمونە هێدی بەو شێوازە و هەروەها چما هەیە نمونە دوەزار. باشە، بۆ نمونە یەکی پێنجی دوەزار و بیست و سێ بەو شێوازە. ئەگە ئێستا کە ئەوەی ڕانکەین ئێگزیکیوت تەمشا دەکەین یەک ڕووی کەمان بەسەر کەوتیلو چۆ ناو تێ بەڵێ ئێستا کۆمپانیەکە سلێکت کەینەوە تەمشا دەکەین بەو شێوازەیە. ئەگەر فەقەت ناو بەروارەکەی سلێکت کەین بەو شێوازە بشارمان دەدات، یان ئەگەر ناو بەڵانسەکە بەو شێوازە سلێکت کەین ئێگزیکیوت کەین تەمشا دەکەین بەو شێوازە بشارمان دەدات. یەک، دوو، یا خود تەنها ئایدی پشان بدا ناو تێی بڵێ فەقەت ئایدی پشان دەدا چەند کۆڵەم دەبێتن بەو شێوازە، یاخود ئایدی و کۆمپانی نەیمەکە بەو شێوازە پشان دەدا. هەر هەمووی بەو شێوازە ئۆڵ بەکار دەهێنی. بەڵێ بەڕێزان، سەگە تەماشاکەین بە شێوەی گرافیکی تۆپ دوسەدڕۆ. ئەگەر تەماشا کردین یەکسەر پیشان دەدا بۆ شێوازەکە ناو تەیبڵی داتات هەیە. ئەوە بوو باسکردنی ئینسێرت ئین تول بۆ ناو تەیبڵ. ئێستا یەک شتی ترمان مایە بەڕێزان، تەماشا دەکەین ئەویستیا ڕینەیمە گۆڕینی ناوی تەیبڵ چۆن بتوان ئێمە بۆی کوێری و ناوی تەیبڵ بگۆڕین. ئەگەر سینتاکسەکەت پیشاندەم ڕاستەخۆ بەڕێزان لێرە نەمنووسی، بەڵام ئاسایی هەمان شت ئێسپی ڕینەیم بەکار دێتن، بەڵام لێرکوانە ناوی هیچ نانووسی. باشە، دەرێن چێ ئێسپی ڕینەیم ناوی تەیبڵەکە چیا؟ کۆمپانی بەو شێوازە دەکەیت چێ؟ بۆ نمونە تی بی ئێڵ کۆمپانی بەو شێوازە. ئێستا ئەگەر ئەوەی ئێگزیکیوت کەین هەڵەیە، لەبەر چی هەڵەیە؟ لەبەر ئەوەی یەک کۆتیشن لێرانە نەکرێ. ئەگە ئێستا ئێگزیکیوت کەین پێمان دەرێت چێ؟ چێنج ئەنی پارت ئۆف ئەن ئۆبجێکت نەیم کڵود بریک. ئەگە ئێستا یەک ریفرێش کەین تەماشا کەین ئەوە ریفرێشێک وەک ریفرێشی دووەم لێرە تەماشا کە پوشتە چێ؟ تی بی ئێڵ کۆمپانی، کەواتە بۆ شێوازە ئێمە توانیمان ئەنجام بدەین. کەواتە بەڕێزان ئێمە سەرتاهاتین داتابیسێکمان دروست کرد، دواتە چونە ناو داتابیسەکەی، دواتە تەیبڵ کۆمپانیامان دروست کرد، دواتە ئێستا ئێمە دەتوانین تەیبڵی کۆمپانیا دیلێت کەین. ئەگەر تەماشا کەین ئێگزیکیوت یەکسەر تەماشاکە دەرێت چێ؟ دەرێت ئەتوو لەناو ئەو ناوە بوونی نیە کەواتە دەرێت بکە چێ؟ تی بی ئێڵ. بەو شێوازە ئێستا دڕۆپ دەکەین تەواو بوو رایت کلیک ریفرێش تەمشا دەکەین نەما. پاشان ئەمە تانیمان هەموو زانیاریەکان ببینین، یاخود بەجیە بەدان کۆڵم کۆڵم، یاخود ئێمە بین داتا ئینسێرت کەینە ناو تەیبڵ، یاخود بە شێوازی دووەم، یاخود بچین ناو تەیبڵ بگۆڕین. هیوادارم لەوانیش سوودی دیتبێتن. تاوانی دابێتن و بەخواتان دەست پێرم. خواتان.